مامۆساو بەڕێوەبەرێک جددی لە کارەکەیدا سەربازێکی ون بەڵام بنیادنەری چەند جیلێکی ئاڵتوونی لە سلێمانیدا مامۆسا گەلایۆش عەزیز کاتێک زیاتر لە 50 ساڵی تەمەنی وەک مامۆسا و بەڕێوەبەر بۆ پیشەکەی تەرخان کرد ماندووبوونەکەی بە فیڕۆ نەڕۆشت هەرچەندە لە ژیاندا نەماوە کە چی دوای 40 ساڵ خوێندکارەکانی بە وەفان بۆی و لەبیریان نەکردووە گۆڕەکەی مامۆسا گەلاوێش جارێکی تر بووە هۆکارێک بۆ یەکتر بینینەوەی ئەو خوێندکارانەی نزیکەی چوار دێیە لێکدا بڕاون لێرە هەم خوێندکاران بەیەک و هەم بە بەرەوبەرەکەیان ئاشنا بوونەوە براجنی بووم هەم قوتابیشی بووم تەبعەن لە مەکتەب زۆر جددی بوو لە ماڵیشەوە بەخوا هەر فەرقی نەکردم و لە مەکتەبیش هەر وەکو قوتابیەکان سەیریە کردم چونکە خۆی زۆر جددی بوو بەڕاستی قوتابیەکانی خۆی زۆر زۆر خۆشەویست مامۆستاکانی زۆر خۆشەویست بەزمن لە باقی ژیانی لە ئەخیری ئەمریا زۆر خزمەتم کردو جێ پەنجان دیارەکە جیلی ئاڵتوونی ئێمەیان لێ دروست بوو ئەوان پەروەردەی دەستیان یەکەم قوتابخانە دایکە لە دوای دایک مامۆسایە مامۆسا گەلاوێش عەزیز ماوەی چەندەیەک بەرەوبەری ناوەندی ئاشتی بووە لە گەڕەکی توی مەلیک و ئێستا ناوی خوێندنگەکەی گۆڕاوە ئەو هێندە جددی بووە لە کارەکەیدا ڕێگەی نەداوە خوێندکاران یاساکانی خوێندنگە پێشێل بکەن بۆ ئەوەی ئاسی خوێندنگەکەی بگێنێت بەلوتکە شەرمن بابان یەکێک لە خوێندکارەکانێتی چەندەیەکە لە سوید دەژی ڕۆڵێکی گرنگی بینیوە لە کۆکردنەوەی هاوڕێکانی بۆ ئەوەی پێکەوە وەفایەک بۆ بەرەوبەرەکەیان دەرببرن یعنی قوتابخانەیە بۆ نەمانتوانێەوە بیرمانچێتەوە مامۆستا مدیرێ بۆ نەمانتوانەوە بیرمانچێتەوە چەند مەکتەبێکم کردووە لەوانەیە تەنها یەک مدیرێکی ابتدایی بیرما بێ بەڵام وەکو مدیری قوتابخانەی تر ئەم سگەلاوێژە زۆر زۆر بەڕەحمەت بێت زۆر زۆر بەناو بووە ئەمانە هەموویان قەرزاری ئەوین ئەو پەروەردە ئەو وەفایی کە ئێستا لەم قوتابیانە ئەیبینی هەمووی ئەو پەروەردەیە کە ئێستا ئەمە ئەنجامەکەیەتی ئەیبینی لە پێش هەمویانە لە زۆر زۆر ئەترسان ڕێز بوو تەبعەن ترسەکە بەزیمە هەستمان پێ ناکرد ئێستا کە خۆم مامۆستام و دەرسم ئێستا هەستەکەم کە چەند تامەزرۆ بووم و کە ئیدارەیەکی زۆر زۆر بەڕێز بوو بەتوانا بووە توانێتی قوتابیەکانی ئاوالێرە یعنی هەڵوێسێکی جوانیان هەبێت و یەک کۆگەینەوەنێ 83 ساڵ ژیە زیاتر لە نیو سەدا خزمەتی کرد ماندووبوونەکەی بە فیڕۆ نەڕۆشت چونکە ئێستا خوێندکارەکانی فەرمانبەر هونەرمەند مامۆسا بەڕێوەبەر ئەندازیار و پزیشکن ئەمانە هەموویان خوێندکاری یەک قوتابخانەن کاتێک لە قوتابخانە بوون نیان دەوێرە تەنها وێنەیەکیش لەگەڵ بەڕێوەبەرەکەیاندا بگرن بەڵام دوای 40 ساڵ و دوای ئەوەی کە بۆیان دەرکەوت ئەو مامەڵە توندەی بەڕێوەبەرەکان کە لەگەڵ خوێندکارەکاندا کردوێتی بە قازانجی ئەوان بووە و ئێستا لە شوێن و پێگەی خۆیانن هاتوون لە گردی سەیوان لە سلێمانی و وەک وەفایەک بۆ بەڕێوەبەرەکەیان وێنەیەکی یادگاری لەگەڵ گۆڕەکەی دادەگرن ڕێبازی وە کورسات نیوز سلێمانی